ڕێوڕەسمی ڕۆژی جیهانی منداڵان لە بنکەی دەفتەری سیاسی حزبی دموکرات بەڕێوەچوو. ڕێوڕەسمی ڕۆژی منداڵان لە یەکێک لە بنکەکانی دەفتەری سیاسی حزبی دموکراتی کوردستانی ئێران بە بەشداری منداڵانی بنەماڵەکانی حزبی دموکرات بەڕێوەچوو. ئێوارەی ڕۆژی پێنجشەمە ڕێکەوتی 11 جۆزەردان بە بۆنەی ڕۆژی جیهانی منداڵان ناوەندی نێرگەز مەراسمێکی بەشکۆی بەڕێوەبرد. سەرەتای ڕێوڕەسمەکە بە خوێندنی سروودی نەتەوایەتی عێراقی بوو، دواتر ڕاگرتنی خولەکێک بێدەنگی بۆ ڕێزگرتن لە ژیانی پاکی شەهیدان دەستی پێکرد. ڕێوڕەسمەکە لە چەندین بەرگە و بابەتی جۆراوجۆر پێکات بوو کە بریتین لە چەندین جۆر کێبڕکێی منداڵانە، خوێندنی شێعر و گۆرانی لەلایەن منداڵانی بەشدار لە ڕێوڕەسمەکە. بەشێکی دیکەی ئەم ڕێوڕەسمە هەڵپەڕکێی منداڵانی ناوەندی نێرگز بوو کە سەرنجی بەشدارانی ڕێوڕەسمەکەی بۆ لای خۆی ڕاکێشا. پاشان هونەرمەند غوڵام فاتحی بە هاوڕێیەتی شەپۆل ڕەحیمی گۆرانییەکیان پێشکەش بە ڕێوڕەسمەکە کرد. دواتر دیاری ناوەندی نێرگز بەسەر منداڵانی ئازادیدا دابەشکرا و دوایین بەرگەی ڕێوڕەسمەکەش بریتی بوو لە هەڵپەڕکێی گشتی. لە هەواڵێکی هاوشێوەشدا، ڕێوڕەسمی ڕۆژی جیهانی منداڵان لە ناوەندی سێی کوردستان بەڕێوەچوو. ڕێوڕەسمێکی بەشکۆ تایبەت بە ڕۆژی جیهانی منداڵان لە ناوەندی سێی کوردستان بۆ منداڵانی ئەم ناوەندە بەڕێوەچوو. ناوەندی سێی کوردستانی حزبی دموکراتی کوردستانی ئێران ڕۆژی پێنجشەمە ڕێکەوتی 11 جۆزەردان ڕێوڕەسمێکی تایبەتیان بۆ منداڵانی حزبی دموکرات لە ناوەندی سێ بە بەشداری چەندین چالاکی فەرهەنگی و ڕۆژنامەوان و ڕێکراوی چالاک لە بواری کاروباری منداڵان و هەروەها ڕێکراوی جیهانی UNHCR بەڕێوەبرد. لە سەرەتای ڕێوڕەسمەکەدا و پاش بەخێراتنی میوانان لەلایەن مزری ڕێوڕەسمەکە، هەرکام لە ڕێکراوەکانی هیوای ڕۆژهەڵات و کوردستان فۆتۆ پەیامی خۆیان بەم بۆنەوە پێشکەش کرد. دواتر چەندین سرود و گۆرانی و شاری منداڵانە لەلایەن منداڵانی بەشدار لە ڕێوڕەسمەکە خوێندرایەوە کە کەشێکی تایبەتیان بە ڕێوڕەسمەکە بەخشی. لە بڕگەیەکی دیکەی ڕێوڕەسمەکەشدا دیاری ڕۆژی منداڵان بەسەر هەموو منداڵانی بەشدار لە ڕێوڕەسمەکە دابەشکرا. مەراسمەکە بە شایی و هەڵپەڕکێی بەشدار بووان کۆتایی پێهات. هەرکام لە بەڕێزان شێرزاد ڕەسوڵ سەرۆکی ڕێکخراوی کوردستان فۆتۆ، گوڵبەخ بەهرامی ڕۆژنامەوان و چالاکی فەرهەنگی و یەسنا عەسکەری بەشداربووی ڕێوڕەسمەکە بەم شێوەیە ڕای خۆیان سەبارەت بەم ڕێوڕەسمە و ڕۆژی جیهانی منداڵان بۆ پێشکەوتی